سەنتەری سویدی. لە سەنتەرەکەمان دڵنیایی دەدەینە هەموو شۆفێرە بەڕێزەکان. تۆی شۆفێر لە سەنتەرەکەمان ئەتوانیت ئەم پشکنینانە بۆ ئۆتومبێلەکەت ئەنجام بدەیت. لەوانە پشکنینی بۆیاخمان هەیە بە جیاز ئەکرێ و بە سۆنەر ئەکرێ و بە وەسڵ ئەکرێت ئەرێتەوە دەست خاوەنەکەی. پشکنینی airbag مان هەیە بۆ سەیارەی دەعمکراو، چەند airbag ی تەقیوە، تەقیوە پێشتر دانراوەتەوە هەموو زانیارەکان وەرەگرێت. پشکنینمان هەیە بۆ لافاو. سەیارەی ئەمریکی و کەنەدی زۆر هەیە لافاوی تیایە بۆ لافاو. پشکنینمان هەیە بۆ خەلەلی ناو مەکینە و ناو گێڕ. حاسی ساڵەنسا بەردی ساڵانسا ئەم شتانەی تیایە تیای نییە. ئەم جۆرە پشکنینانەمان هەیە. offer ێکمان هەیە بۆ ئەو کەسانەی کە زۆر سەردانمانەکەن. پێنج جار یەت پارەی چوار جارەیە. پێنج جار سەردان ئەکا و پێنج جار پشکنینی سەیارە ئەکا پارەی چوار جارەیە. بۆ ئەوەی ئەم پشکنینانەت بێ دوودڵی بۆ ئەنجام بدرێت و دوور بیت لە هەر کێشەیەک کە بۆ ئوتومبێلەکە دروست دەبێت سەردانمان بکە ئێمە لێرەین سلێمانی ناوچەی پیشەسازی یەک نزیک پێشانگای خاڵخاڵان بۆ زانیاری زیاتر پەیوەندی بکە بە ژمارە تەلەفۆنی 0770 240 32 00. سەنتەری سویدی دڵنیاییەکی زیاتر. سڵاوتان لێبێ ئەمجارەش لە ڤیدیۆی test drive ێکی تر هاتمەوە لاتان بە ئۆتۆمبیلێکی کە ئیتر زۆرینەتان داواتان کردبوو با بچین ئەوانەی کە لە سناپچاتە لەگەڵم بوو بن بینیویانە و ئەزان چییە ئۆپا نەکەوین با بچین ئەمە گۆڵفەکەیە گۆڵفی GTI turbo ی مۆدل 2016 با جارێ چواردەوری ئۆتۆمبیلەکە تامە جوانی پیشان بەم اینجا دەزەکەین بە باسکردنی ئۆتۆمبیلەکە. هەتا جادەکە چۆڵە با باسێکی ئۆتۆمبیلەکە بکەین. پانی ئەم گۆڵفە 1 مەتر و 70 سانتیمە و درێژیەکەشی لە پێشەوە تا دواوە 4 مەتر و 20 سانتیمە و کێشی ئۆتۆمبیلەکەش 1 تۆن و 300 کیلۆیە. ئەمەش کۆنترۆڵەکەی. با دەنگی سەیارەکەش لە ناوە بیبیستن. جا ئەم مۆدێلی گۆڵفە لە ساڵی 1974ەوە دەستی بە دروستکردن کراوە هەتاوەکو ئێستەش کە بەردەوامە. 210 horsepower ە و torque ەکەشی 285. ئەی باوکەی گیان گەزان لەو دەنگەیە. 2 لیترە و لەگەڵەوەشا 4 پستۆنی ئینیلیە، واتە ڤینیە پستۆنەکانی. یەرمە سەر ڤیدیۆکە بۆی باشتر لی تێبگەن کە 6 گێڕی ئۆتۆماتیکی شەو 0 تا 100 بە 6 چرکە و 6.4 چرکە ئەگات. جا بۆ ئەوانەی لە comment ئاڵێن توخوا نرخی سیارەکە بڵێ، ئێ وەڵا کاکە تۆ سەیری ڤیدیۆکە ناکەی، ئەگینا ڤیدیۆی کادیلاکەکە ڕاستە، بەڵام لەسەر ڤیدیۆکە ئەینووسم کە سعری چۆنە، واتە thumbnail ەکەی. بۆیە سەیری ڤیدیۆکە بکەن ئەنجا بڵێن کاکە بۆ نەینووسی. جا لەگەڵەوەش نرخی ئەم ئۆتۆمبیلە ئێستا با بڵێین، بۆیە ئەوەی لە comment ە بنووسی، یعنی سەیری ئەوەڵەکەشی نەکردو. نرخی ئەم ئۆتۆمبیلە 155 وەرەقەیە، کە ئیتر ساری ئەڵمانی هەر وایە، واتە ساڵن سارێکی وا بچووک ئا سەیری خۆتی کەن. گیان ئەی باوکم. مەوزوع نەما، مەوزوعی چی؟ مەوزوعەکەمان ئەو بکاڵن سارێکی بچووکە بۆ ئەوەنە گرانە. نەوەڵڵا ماشەڵای لێ بە ساری ئەڵمانی، یعنی هەمووی گیانی عەقڵە. زۆربەتان ئەڵێن کاکە یا غەڵەتەیە یا ئەوە نەکردووە، ئەوە بیر چووە، ئەو قسەیە نەکردووە. باوەڕکەن ئاوڕیان خۆ ئەبینن. هەر خۆمم، واتە بە کامێرەوە، بە سایەقیەوە، بە ڕێکردنی، واتە هەموو شتێک هەر خۆمم. هەر. هەرە بێت غەڵەتێکە هەرە بێ بە قسەوە بە کۆکردنەوەی زانیاریەوە بە مۆنتاژەوە کورە هەموو شتێ. چونکە لاتان بەسیت بێ کاک غەڵەت دەبێ ئیشەڵا شتەکە بوو بە جدیات و شتانە بوو و کاتەش ئیشەڵا بێ کێشە بین و بێ غەڵەت دەبین. زۆری تاڵێن launch control ی پێ بکە واتا لە سفرەوە تاسە بە زەختەوە. جا ڤیدیۆی هەیە بۆتان دانێم بیبینن. من لەبەرەوەی ناوێرم. بۆ بینیتان خوا ئەزانە ئەرەی لەوانەیە هەمووی لول بوو بێ لە گێڕ و کورە مەکینە و وێران بوو بێ. باوەڕکە نەگەر ساری خۆم بێ کێشەم نییە، بەس بۆمانە حەز ناکەم عەزێتی بم. لەوانەیە سفر و تاسە وەکو بەبێ زەختکردن ئەویش خۆ حساب نییە. ئێستا با بیکەینە سپۆرتەکە، لێرای گۆڕین بۆ mode sport. ئەوە لەسەر normal بۆ تا ئێستا. یەکسەر گۆڕا مەکینەکە. مەجالەیە. ئەو ئەک ماشەڵڵا. ئەو 140. سەد چەند بوو؟ 40 بوو، 30 بوو، وابزانم 130 بوو. ئەم سارێ بە کەڵکی یەکێ نایەکە ئیتر ها چۆن لای خۆمان ئەڵێن دەفع بێ. هەتا هەر سارێ ڕۆی یەکسەر بڵێ منی ژەڕۆم لەگەڵیا، بۆ ئەوانە نابێ. وەک وینەکەیە، ڤیدیۆی مارسیزەکەیە، ئەم سارێ سەرخۆرەیە. بەس ئەوەیە تابڵی scan ی کۆنترۆڵ، ئەو شتانەی نییە بڵی وەڵا لە دەستمە ڕوات و ئەو شت. واتە ڕێک بە جادەکەەوە نووسێ. جا شوێنێکم دۆزیوەتەوە بای شارڕڵ بکەین و بەرە بەرە بچینە ئەو لاوە. مەجال بە پاترۆڵ. ئۆ چونکە ئاوا دانیشتوم بۆ ئەوەی کامێراکە سەقفەکە پیشان نەیە، خۆم نزم کردووەتەوە بەس بۆ ئەوەی جوان دەرچێت. سەیکەمە سپۆرتەکە تۆزە مەجالمان دەستکەوت دی، بەس launch control ی پێ ناکەم، هەروە پێڵەسم. ئای باوکە ڕۆ بواڵەسێ. ئەوە چە سەنی فولی ئای ماشەڵڵا ماشەڵڵا ماشەڵڵا. ئەسەنێکە لەکوێ نازانم لە ئاوێنەکەەوەی بینن. ئەبیکەینەوە تۆزە ئیسراحەت کا سیارەکە، حەزاکەمەوە نەعەزێتی بەم. چونکە هیوادارم لە هەموو ئان و ساتێکا ئێوە like comment لەبیر مەکەن. subscribe مان هەر زۆر کەمە، 26,000. جا لە زۆربەی ڤیدیۆکانی شابیرم نییە بڵێم notify ەکە داگرن زەنگۆڵەکە، ئەوەش on کەم بۆ ئەوەی کە ڤیدیۆم بڵاو کردەوە یەکسەر حاضر بن. جا ئەم شەودانەیە لە comment ا نووسی بووی تو خوا مەڕۆ بۆ شاری جوان. کاکەوە یاڵا تۆ شوێنێکم پێ بڵێ، یەکسەر ئەڵێن هەواری شار. خۆ وەڵا هەواری شارەکەش خۆشە، بەڵام من حەزم لێی نییە، نازانم. یەکسەر ئەڵێن تو خوا مەڕۆ بۆ شاری جوان. با نەڵێین دووبارە پێنج بارە لە شاری جوان بەڵام هاتوینتە بەشێکی تری با ئێستا ناو سیارەکە ما و باسکردنێکی کەم ئەمە جۆری مەکینەکەیتی TSI تقریبا حەجمی مەکینەکەی گەورەیە لە چاو سیارەکەیە توربۆکەشی لێرەیە ئەوەتا کە بۆی خەوتووە بچینە ناو سیارەکە ئا پێشەوە بچینە ناو بەشی سیارەکەەوە ئەمشەو پێم بوو شتێکی جوانم بینی کە پێچ دەکردەوە بەلای سەکنا ئەمە داگیرسا ئەمەی ژێرەوە کە ڕێک ئێرە ڕووناکاتەوە وینی سایەقیش ئەمەی ژێرەوە کە ئەم بەشی هەمووی ڕووناگە کردەوەتە بە شەوە هیچ کێشە نییە بڵێ وڵا ئەوێ تاریکە و خاوە ڕێک بۆ ڕووناک ئەکاتەوە جا ناو ئۆتۆمبیلەکە وەکو هەموو سیارێ ئاوێنەکانی لای ڕاست و چەپ لەگەڵەوەشە چوارجام کاربا و قفڵ و ئەم وشت بابێنێ ناو ئۆتۆمبیلەکەەوە ئەمە وەکو هەموو سیارێ لایتەکان لێرایە و ئەمەش تاریک و ڕۆنی ناو گێچەکەیە لێرەشا کۆنترۆڵی هەردوو شاشەکە واتە ناو گێچەکەش و ئەم شاشەی ناوەڕاست کە کەیتر وەستە بە بەتەن داگیرسێنم کەتینی شەریکی بۆ سەبام دەرگای داخین سۆری ئەوە لێرەیە ئاگادارەکات و کاڵێ بۆینتەکەت کراوەتەوە ئەمە لێرەیە میدیا بلوتوز رادیۆ سەر تەقری ئۆکس ڤۆیس بۆ تەلەفۆن و لێرەشا مۆدی ئۆتۆمبیلەکە مۆدی سپۆرت مۆدی نۆرماڵ لەگەڵەوەشا مۆدی سیباق کە تایەتی لێرەشا تراکشن ئەکوژێنیتەوە داگرسێنیت و و گێڕ ئۆتۆماتیک شەش گێڕ ئۆتۆماتیکیشە ئەمە گێڕ عادیشە یەکسرە بێتە سپۆرت شوێنی چەرخ ئەمە شوێن شانەکەی کە زۆر بچکۆلەیە ئەمەش یەتە پێشەوە ئەبینی ئێرە ئەمەش لێرە شوێنی عینەک کە زۆر ضرورە بۆ من جا ئەم ئۆتۆمبیلش دوو ئێرباگی تایە لای سایق و لای سەکن اینجا کوشتنی ئەم ئۆتۆمبیلش کارەباییە بەڵام ئەم پشتەی ئەمەی وەکو ئاساییە لێرەوە ڕاکێشێ ئەم لا جانتاکانی تیا بابێمە ئەم بەشەی تری. سیارەی ئەڵمانی ئەوەی زۆر خۆشە کپە کپ واتا کەپسە وەکو سیارەی تر نییە دەنگی دەرەوە بێتەوە ناوە ئەمەش دانیشتی ناو ئۆتۆمبیلەکە کە کوشنەکەشم تۆزێنەوەتە دواوە بەڵام ئیسراحەتە وەکو ساری تر نییە بڵێ وەڵا بۆ بچووکە و بۆ شوێن قاژ نیە بەڵام ئیسراحەتە ئەمە شانەکەی و لێرەشە ناو سنووقەکە بینیت و و مرکزیشە ئەم ئۆتۆمبیلش هەشت مکەبەری تایە چواری گەورە و چواری بچووک ئەمە بچووکەکانە ئەمەش گەورەکانە ئەمەش کنەوەی دەگاکەیەتی زۆر بە شێوەیەکی جوان کامێرەکەشتان بینی کامێرەکە وەی لای فاملی ئەمە کامێرەکەی ئەلێرە یەکسەر ئەکرێتەوە کامێرەکە و کە کردەوە دی یا ئێن یەکسەر ئەچێتەوە شوێنی خۆی. هیوادارم ڤیددیوکە بەدڵی خۆتان بگوێ بەڵام لە سەرەتای ڤیددیوکەوە هیوادارم هیچ خەلەلێ یا شتێ هەبوو بێ ببورن وە هەروە فریاکەم باوەڕکەن هەر ینی هەرەوەنم پێکرە گەر غەڵەتێ بێ ببورن هیوادارم ڤیددیوکەتان بەدڵ بوو بێ لایک و کۆمێنت لەبیر مەکەن وە سەبسکرایب و زەنگۆڵەکەش داگرن بۆ ئەوەی بەردەوام بم لە سناپچاتیش لەگەڵم بن بەس مەمە بێت ئیشەڵا پێشەوە هەموو جارێ پێشەوە لە سناپچات ڕۆژی ڤیددیوکە چیەکەم چی ناکەم هەمووی تایە ئەم ڤیددیۆش بە سپۆنسەری سنتەری سویدیە هیوادارم پشگیریم بکەن و بۆیە باوەڕکان ئەگەرەوە نەبێ من نە سیارەم بۆ ئامادابێ نە ڤیددیۆم بۆ کرێ دەستی ئەوانەش خۆش بێ باوانەش لەبیر نەکەین کە چەند کەسێ سیارەی خۆیان ئەڵێن کاکە وەرە ڤیددیۆی لەسەر بکە کەمووی سارەی هی نییە مووی مارسیدز و بیێم و ئەو شتانەیە دەستان خۆش بێ پێزانم بەس با جارێ ئەم ڤیددیوانە هەیە کێشەی نییە با بارەکەش لەسەر من قورس نەبێ هەموو جارێ ڤیددیو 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 ئەوە باشترە کە کەم بێشتەکە با زۆر درێژەی پێنەیەم کاتمان زۆر نییە ئێستا دەچمەوە بەرەو ماڵەوە بڵێم سیارەکە بەمەوە جا. ئەڕۆینەوە بەرەو ماڵەوە. قسەیەکمان نەماوە تا ڤیدیۆیەکتر و تێستێکی تر خواتان لەگەڵ.